بناوی خوای بخشنده مهربان بینرانی برایزی کانالی آسمانی پیام لهر کوی اگان سلاوی خوای گورتان لیبه و امکاته و همون کاتکتان باش خوشحالم لالقه اکی نوی برنامه باس و خواز بدیداری ایوی برایزو خوششویست دا گموا ازارکانی کردو کاری رکخراویی توری امروی برنامه باس و خواز دبید ازار و مینتی ملتی کرد بدری جایی میجو للایان دا صلات داران و نیارانی کرده و وای کردوه که روشنبیران و گنجانی کرد هول بدن لرهی دروز کردن و دامزراندنی گروپ و رکخراوی جیاجیا و مینتی و ازارکانیان بگرانی دنیا بناسین و تنانند هولی بجین و ساید ناساندنی او ازاری ملتکشیان بدن گروپی چوساوکانی سرزوی راپرین یکی که لو گروپانی که للاین کومل گنجی بهرمند و لبیستو ششمین سال یادی راپرینی گلی کرده با او بواره دامزراو دستیان به کارو چالاکی خویان کردوه لن برنامه دا باز لکارو چالاکی و شواز و میکانیزمی کاری او گروپه دکین بمیوانداری برایز کارزان محمد سرپرشتیاری گروپی چوساوکانی سرزوی راپرینو پاج نابرک دیموالاتن این رانی برای دوباره سلام که کارزان محمد زور بخیر بیای با برنامه باس و خواست. زور سپاس من. سرتا پیم خوش لوا و بچین نیو برنامه که وابکین دروازه که ملتی کرد خوانی دیان مینتی و که شون همتیه سرتا پیم خوش باس یک مینتی و جینوساید و که شو از ارکانی ملتی کرد من بابکی. بله بنای خوی بخشنده مهربان سلام لازم و ایو خوشوی سلام لات سوساوکانی سرزوی که لحر که یکن و آزار و اذیتیان هیا اما وکو ملتی کرد و برلوی داخلی بابت خبین بدست آزار و اذیتی زور و نالان دومانا هر لسرتای رژیم بعثه و که هاتو تسر حکم و ملتی کردی به همو شیوه یک توساندوتا و با جینوساید و با کیمیا باران کردن و با انفال همو اورگت زیازیانی که گرتیوه تا بر بول نابردینی کرد بلام کرد خوشبختانه مقاومه یکی بهیزی هبا سپاس بخواه که همو ظالمی زورداران لناو چوه و کرد به مرام و باستی خوی گریش دوی اوی که لپین دیسی 1991 لرانی دروازی راپرین و مشخل و کلپی راپرین لبردم مزگوتی نازی خان و دستی پی کرد و لبی و که پخشی ناسکانی تری کردستان بو و لبیس دیسی و که دوین شوین کرکوکی دلی کردستان بو که آزاد بو اما او راپرینی که کرا امید و آوات و خوزگه یکی زوری به ایمه حل گرتو و به طیبت وکو نوی دوی راپرین که باو و پیدان من بمان دگیر نوا لوی که لطه آزار و ازیت یک دا جیاون با دسته اشکن زد لدران بلام ایمه وکو نوی دوی راپرین هزدکین او آزار و اشکن زی که اوان باو و پیدان من بینیویانا همولیانکان خری که با دستی خو من نوکان من به معنویات ده سوسینی نوا معنویان سوسین روی نتوا هر بویا خری که زیاوازی که اوتو نبین ره لنیوان ظلمی زور دارن للاین بعثوا لگل هی کور که برانبر ایمه دکره لپای او همو سروت و سامان و دهاتی که لحرمی کدوسان ده هیا خری که والی ده خلقی خوزگه ده خوازن بو او رجمه که پیشتر ملتی ده سوسان ده و با انفال و کمیه باران خری که خوزگه ده خوازن بو او بردوخه که هبو و گویی که ایست ایم و دست دسالت داران و کلیان سیاسی کن او بردو خیان درست کرد. بله که کارزان و گزانین به درجایی او میجوی که جناب در آماجد پیک دا کرد خوانی بشه که زور پیش که زوری لعازار و مینت و محنتی رجم یک لدوای کانی بغدا برکوتوه امی ابزانم لانجامی ام استمو ظلمی رجم کانیش برانبر با کرد صدان رخرا و گروپ با داکوکی کردن لما فی چو ساوکان با ناساندنی آزار و محنتکانی کرد دروز بون کاری رخرا وکان به شبه گشتی کاری گروپ و دست جمعی چه رولی کن هبو لناساندنی آزار کن من یا توانی وانا چه برگیک ببر آزار کن من داب کن بله حالبته اگر قونه اغبانی اک پین زیازی بکنین لنیوان کاری رخرا وکانی کمالگی مدنی لپیش راپرین و دوای راپرین زیازی برد
اگر لا باکوری کوردستان لا شیخ سعید و دسی پیکر به ولا یزالش که برداوما ولا روشالات کوردستان لا شیخ عبید الله نهری و تاوکو لا سید اردن قاضی محمد ولا باشوری کوردستان شوا که هل شیخ محمود و تاوکو امرو ولا روشالات لا روش اوای کوردستان به همان شوا اما خباتی سکداری خباتی شاخیان دجی د صلات دارانی اوکات کردوا که کوردیان سوسان دوتاوا بلام قناغی ایسا که قناغی مدنیت و شارسانیت و عولمو گلوبالا کاری ریخراوکان فرمی که تری بخوا بینی و امیش فرمی کاری مدنیانه اشتی خوازانه پیامی اشتی شورشی سپیه لذیات سک قلمیگ لذیات گله گلک همو اوانه بون با خباتیگ بون با سکیگ با دستی نوی دوی راپرینه و که خباتیان بوده که لپیناویان دا هول دا لپیناو بدیهنانیان حالبتا سرینوی اوانی ترنیه خبات و شورش و برخودانیان بلکو و آگاهی نانوی نوی پیش را پرینه که امرو اوان دا صلات دارن و دا صلات بدستن که دبینین که ریجی دنگداری هرمی کدوسان لباشور زورینی لصدا 25 بوسی و بگر بوسی پینز لصدی اوه گنز بجداری سیاسی دکار لپروسی هل بجارن بلام کمتین او ریجی رنگی داوتا و لحکمرانیتی دا صلات دارن که بدست گنزان او بی و اوی که بدست گنزانی شویا حالبته دبینی که دانی پینان ره و پک دخره و دنیردرین و مالوا ببیانوی کم ازمونی و بیانوی هندیک امانوا حالبته دبینی که نبونی اعترافی لوندو نویا به یکتری حالبته نوی دوی راپرین دبی حول و کوشش و برخودان و خباتی نوی پیش راپرین لبرتاو بید ازاری کانی اوان من لبرتاو بید پیش راوکان چون توانی بیانه ام ازارانه برجسته بکنه و کل پیش شاوی نوکانی دوای راپرن یا نوکانی استای بدن و آیا توانی بیانه ازار و محنتکانی ملتی کرد بخلق بدره و به جیانی نیو دولتی بسلمین و پیشانی بدن تارا دیه که باش توانی بیانه ازار و ازیتی نوی پیش راپرین به نوی دوای راپرین بگین ره بلام خری که زوری ده صلاح داریتی لحرمی کردستان وعده کرد که میجوی باو با پیران من نگوی هر بیخوینی و بلکو کمترین گنجی پی بدره یعنی والی هاتو تنها لیاد یک دا یا خود لپیشنگای اکی وینهی دا ازار و ازیتکان من دیتو برساو یعنی برونتر بلیم نوی دوی راپرین گنزی دوی راپرین لو خوشگوزرانت هتا ناجی که بیر لوب کاتوا که نوی پیش راپرین چی کردوا چون که ام بدست امو دا توسین ریتا و اعتراف پی ناکری و دان بر رولی دانان ری اون دی که کرسی خوشویز بوا للاین دا صلاح دارانی هرم کردستان و اون دا گنز و لاوکان ما خوشویز نبون بنمونه مرجی عزیزان ما که نزیکی حوصد کز لکور لدریه ایزه داخن کاون دنیا هاتا گریان بو او وینه ای که آیلان بلان بینی ما فرمی اسکی برپرسی که کور بو ام وینه نخیر نمان بینی اما واده کاد که نوی دوی راپرین بیل خباتی مدنیانی خوب کاته و اوی که هول و کوشش در لمپی ناودا هولکانی اگر به آکام نگاه دوازار سری خوی حل گری و برو اوروپا و برو تاراگا و برو غریبی یا خود برو اوی که ببن با میوانی دریا و ببن با میوانی که همیشهی که دوازار تایی به دنیا حل نایتا و و زورن لو نوانی که ایمه لنوی دوی راپرین حزیان دکر لروجی آهنگی در سونیان لقلباوچیان گلی خوشویستی و وفا و امکداریان پیشکش یکتر کرد بایا بلام هشتا ام نوید دبینین دبی لروجی آهنگی در سونی دا بسی گلی خوشویستی و وفا و سر ریز و نوازر لسر قبری باوچی دانی کل شری تیرورسان دا عشو و لباقی شوشکانی تدا شهید بوا جناب داماشت باودا که نوید وای راپرین خوی هنده لازار و نهامتی و خم و محنتا اجی و کلی نای پرجیت سر اوی که بیر لخمی نوکانی بر لراپرین مکاتو که واتا نوی دوی راپرینی جر با اندازه نوکانی پیش راپرین و کلی پشکی هی لخم و آزار و نهامتی و در بدری و ستم لکراوی بدرنیایی و ایم اگر براوردی اوب کن که زور زادوتری نامنطقیه نالوجیکیه نواقعیه که نوی دوای راپرین خوی بشو بهینه با ولاتی که تر ولاتی که پیشکو تو و ولاتی که دواکو تو یکو ایمه حالبت اوان لروی اوان لپیش ایمه دانن لروی پیش سازی و لروی کشتوکالا و لروی بدا مزراوی کن دا مزراوکانا و بلام اگه سرند دن نوی اگلیره مروف اگلیره لگل مروف اگل امریکا هیچ زیوازیانی لروش سروشی پکاتین
یعنی مافی هاولاتی بونه با هر دوچیان برداسته با هر دوچیان دبی بلام لهری میکردن خیلی که مافی هاولاتی بونیش به نوای دوای رابری نادره هر بوی بر یک کوتنه که لینوان ام دنواهدا کنیان تو آنی و همه هنگیک دروس کن لپینا و کاری ها باش و لناو حزب کان لناو رخ را کان هات نپیش اوی کسی وعده کرد که زیادتر پیدا گری به لسر اوی که لسر کرسه که هنلاسته و باید سوال کرد هر بوی دبینی زور در لکنگری حزب کان که کسی در نهایت تو ایتر برو بیانو دگری تو و اعتراف بودن گان نکرد که ل انتخابات که ل ل ل نخوی حزب کی دا یا خود ل هلبجار نگشت کند در نهایت حال و تا اما ریزوس سلامانه بو او خباتی که کردویانه بلام دبی رگ بدرید کنوی دوای راپرین بجداری سیاسی پی بکرید بجداری ل ممارسه د صلات د پی بکرید رولی پی بدرید اما روزانه دبینین وفدی ولاتانی بیانی کدن بولای سرانی برپرستانی بالای هرم زوربین لتمنی کدان که گنزی اما بخون او د صلات نابینه که اوان پیان دراوا واتل ل روجینگی سروشتی حلقتی اوانوا اعتراف بنو دکن اعتراف بگن زکن و دصلاتی پیدا دن و گرینجی پیدا دن بلام لای اما دبین نو کان من وکتون من دیر وستاوم بر پرسان لپیشتی میزه و لسر کسیگ منو اوانی تریج لخوار و بنو جیان با بگرن هکاری چیه نوی بر لر راپرین که باون للاین رجمی بعصا و للاین ملتی که وکو کلی نامو بو با کلتور و با زمان و با رنگی ملتی کرد دا چوتین رای بلام وکو جناب دا اماجه پیه که دوی راپرینیش نوی دوی راپرین که وکو کلی حکم رانکانی هر ملتی کرد هر دا چوتیت و هر بیماف و هر وکو کلی لعزار آجی بله حالوات ایم باس ما کرد که اگر آزاری نوی پیش راپرین بدزسته آزار درابن بله وکسون لامن سورکا او یانه ما برتاو دکوی بلام نوی دوار راپرین به معنویات آزار دراوا یعنی تو سبو گنزه دلی که کاتی زواد جهاتوا دینار اگر جیفانی گانیا خاون خانونیا خاون ایش اگنیا زنکوی تواو کردوا یعنی من برادر هیا که دینار سمحاوری زنکوم بوا و توی دو سال کردکم بو اوی بسم اولاد اگر دراو بجیمو لم مرگ ساته دابیم دراوا و زوربونی رژه نخوشیش لولاتی ایمه دا بدست شیر پنزه اوانه و من که لرگه هاتم لگل کسی که کراکی که قناقی سی زنکوی توش شیر پنزه بوا بدست امانه و بوا لعزاری درونی و یعنی عزاری انتشتو و توشی نخوشی بون حالبتا ایمه دکری همه هنگیگ و عشبونوی که مدنیان سیاسیان لپینه و سازان نشتیمان یو اپنی گنز و لوکان من بخوشوی سی خلق و خلق و نشتیمان کوکینو گنزی که ایمه هیچی کمتر نیه لگنزی که لدره ویا و بگره او گنزی که لیره یا که دسته تدره و دوازار لولاتی که پی بیگانی و غربت ها زور خوش ویستره و ریز لیر جیره اوتره و خزمتی باش دکات و گوی که لولات ایمه که به ارزش دکره و گنگی پی نادره بله کواتا اگین او بروایی که انجام درانی آزارکانی بله راپرین دوی راپرین بله لوچه گورابن لبون ل کسی که عربه و گراه با کسی که بلا هم ازاره کن هر وکو خویان مونه تو وکوالی با ملت و با نوکان هر یک ازاره هیچ جواز یکی نیه بله وکوتم ازاره کن هر یک ازاره به پی ریجه و حالبت ایمه او نبی که هر براش ببینین بلکو اگر دلیش من رش بی او ناخ من سپیا هیوا من با آینده و با قلاتی خو من هیه و گنزکان لو پیناو ده حول و کشو خباتی خویان دکن لپیناو بدستی نانی من فکرانیم که کرزن لماوی رابردو دا اوان زیکی مانگ یک بله است سالیادی 26 همین سالیادی راپرینی گلی کرده ایو گروپ یک تان دروس کرد سرتا پیم خوش بزم هوکاری دروس کردنی ام گروپ با چی دا گره تو دوائی دا چین سر میکانیزمی کار کردن تان و ناوی گروپ کل چی و هاتو و لوگو که اوشتان زیادتر چین نورده کاری و ناورو کی گروپ کتانو حالبتا دروس کردنی هر گروپ و دوستو ریخلاوی گلی پینا آمان زیگ ده او آمان زانی که ریخلاو کانی تر گروپ کانی تر لیانه کانی تر بدیان نهی ناو لپینا او آمان زده اگر نه دروس بونی هر گروپ و ریخلاوی کتر به ناوی کتر لپینا او آمان زیگی پیشوتر که بدیهن راوشتی که بیمانه یه بای اما حس کردنم بر پرسیارتی والی کردین که گروپ یک دروس کردین که لنوی دوی راپرین پی کاتوا لپینا و گزارش کردن لازار و ازیتی نوی دوی راپرین و بدیهنانی اما زکانیان لن پینا و دار ناوی گروپ کتن واجه یکی تیان چو ساوکن ایو باز لچو ساوکانی بل راپرین کن یام چو ساوکانی دوی راپرین و اتانوی داکوکی لکم لچو ساوکان بکن بله لا ناوی گروپ که من گروپی تو ساوکانی سرزوی راپرین و گوتم ایما بزسته ازار ندراوین و کنوی دوی راپرین بلکو با معنوین ازار دراوین
ئازاری هەر کەسێک بۆ کەسێکی تر جیاوازە و ئازارەکانی نەوەی دوای راپەڕینیان لێکردین کە ئەم ناونیشانە هەڵگرین چەوساوەکانی سەرزەوی راپەڕین کە نەوەی دوای راپەڕین هەست بە چەوسانەوەی خۆی دەکات لەلایەن دەسەڵاتدارانەوە کە بێماف کراوە و تەنها ئەرکی هەیە مافی نییە. هەڵبەتە لە مەسی تر کە دەبینین لە نوێکردنەوەی تۆماری دەنگدەران لە زیادەوەی ئومێد و خۆزگە بنەوەی دوای راپەڕین بدرێ، خەڵک نەوەی دوای راپەڕین هیچ ئومێدێکی بۆ هەڵبژاردن و پرۆسی سیاسی نەماوە. دواتر کردیان بە ئیجباری هەر کەسێک کە بە پێ معامەلەیە بکە لە هەموو دام دەستگایەک پێویستە کارتی کۆمیسیۆنی بێت بۆ نوێکردنەوەی ناوەکەی. هەڵبەتە نەچوونی خەڵکی هاوڵاتیان بەدەم نوێکردنەوەی ناوەکانیان ئاماژەیەکی ڕوونە کە خەڵکی بێزار بووە لە پرۆسی سیاسی لە هەرێمی کوردستان و گەنج و لاوەکانەوە بەگشتی ئەوەی کە هەستی پێ دەکرێت. بەڵێ، هەر سەرەتای ناوی گروپەکەتان بێژەی هینی تایە چەوساوەکان، ئەم ناوە لە ڕووی بۆ منە نازام خەم و ئازار و ناوێکی تا ڕادێ ناوێکی سلبیە، بۆچی ئێوە ئەم ناوەتان هەڵبژاد و لە کاتێک کاتوانتوانی ناوێکی تر بێ هەر گوزارش بێت لە خەمەکانی کورد و ناوێکی گەشبینانە ئومێد بەخشانەش بێت؟ بەڵێ، هەڵبەتە وەکو وتم ئێمە ئەگەر لە وێنەکان ئەگەر سەیر بکەین دواتر ئێمە کە 26 کەس پێ هاتوونی لەم گروپە کە دەلالەتە لە 26 ساڵیادی راپەڕین، ئەم ناوەمان هەڵگرتووە بەو ناوەی کە بەڵێ وەکو ناو ڕەشبینی پێوە دیارە، بەڵام لە پاڵ ئەوەشدا لە دیوی دیۆمدا گەشبینی پێوە دیارە لە هەوڵ و ئامانجەکانمان لە پێناو بەدیهێنانیاندا. ئێمە لە هەوڵ و کۆشتەکانمان بەردەوام دەبین و ئەم ناوە تەعبیرە لە چەوسانەوەی هەر کەسێک لەم سەرزەمینە بە حکمی ئەوەی کە تۆڕەکانی کۆمەڵایەتی و جیهان فراوان بووە و جیهانگیری تۆ لێرەوە ئێمە هەموو کەس دەبینی، هەموو کەس ئێمە دەبینێ، دەمانەوێت تەعبیر لە ئازاری چەوساوی هەر کەسێک بکەین، چ لە کوردستان بێت، چ لە هەر شوێنێکی گۆی زەوی بێ، و ناوەکەمان جۆرێکە لە بێهیوایی وەگەوەی کە بەپرسان هەست بکەن کە نەوەی دوای راپەڕین بێهیوایە لەو جۆرە دەسەڵاتدارەتی کە ئێوە پەیڕۆی دەکەن نەوەی دوای راپەڕین داوای چاکسازی پاکسازی و بەدەمەزراویکردنی دامەزراوەکان و سەروەری یاسا و کاراکردنەوەی پەرلەمانی کوردستان و پێداچوونەوە بە سیستەمی پاشەکەوتی مووسە و ئاشکردنەوەی گەنج و لاوەکانمان بە خۆشەویستی خاک و خەڵک و نیشتیمان. هەموو ئەو ئامانجانە وای لە ئێمە کردووە کە هەنگاوەکانمان بەردەوامی پێبدەین و هەوڵەکانمان لەم پێوەناوەدا خستۆتە گەر کە دواتر دەین لەسەر مێژووی دامەزرانەکەی و میکانیزمەکانی کارکردنی. بەڵێ، جەناب بە داماشەت بەوە کرد کە ئێوە داکۆکی لە هەموو بۆن چەوساوی سەر ڕووی زەویەکەن، بەڵام لە پاشگری ناوەکەتاندا دەڤەرێک ناوی شوێنێکی راپەڕین، ئایا مەبەستان وەکوڵێ ئەو راپەڕینەیە کە میلەتی کورد کوردێتی بۆ سەر بەخۆی و ئازادیام مەبەستان لە ناوچەی راپەڕینە منتیقی راپەڕین کە وەکوڵێ بووەتە دەروازەی ئەو ڕووداوی کە میلەتی کورد خۆی لە ستەمدیدەیی و لە کۆیلایەتی ڕژێمی باز ڕزگار کردووە. بەڵێ، ئێمە وەکو پاشگرەکە گروپی چەوساوەکانی سەرزەوی راپەڕین هەڵبەتە دوو دیوی هەیە، هەم ئەوەی کە وەکو ئەوەی دەروازی راپەڕین یەکەم ناوچە بوو لە دەسەڵاتدارێتی بەعسی ڕاماڵی و کڵپەی شۆڕش لە ناخی هەر تاکێکی ئەم هاوڵاتیەکی ئەم ناوچەیە بەرز بووە و دوازات بە ڕاماڵینی دەسەڵاتی بەعس لە ناوچوونی دیکتاتۆرێتی سەدام حوسێن کۆتایی پێهات و هەموو ناوچەکانی تری گرتەوە. ئێمە بەسمان پێی تەنها دەڤەری راپەڕین نییە، بەڵکو راپەڕینی هەر ناوچەیەکی کوردستانە لە دژی زوڵم و زۆرداریدا بەعز بێت یاخود هەر دەسەڵاتدارێتی تری بێت کە بیەوێ کورد بچەوسێنێتەوە، و ئەوەی ئێمەش خەباتێکی مەدەنیانی ئاشتی خوازانێت دوو لە تونوتیژی وەکوتم لەجێی گوللە گوڵ لە شوێنی شەڕ ئاشتی لە شوێنی دوورەپەرێزی گفتوگۆ لە یەک تێگەیشتن هەموو لە شوێنی تونوتیژی مەدەنیەت هەموو ئەو پەیامانەمان هەڵگرتووە بە زمانی گوڵ دەمانەوێت بیگەینی. بەڵێ، ئەی سنووری جوگرافیتان بۆ منە شوێنی سنووری جوگرافی کارکردنتان پەیوەست نییە وەکوڵە یا چەقبەستوون نیە لە ناوچەیەکدایان هەموو کوردستان ئەگرێتەوە؟ بەڵێ، ئەگەر تێبینیتان کرد بێ ئێمە لە ماوەی ڕابردوو کە لە پێنجی سێوە دامەزراین لەلایەن 26 گەنج لە نەوەی دوای راپەڕین پێکهاتووە 13 کوڕ 13 کچ و لە یەکەم چالاکیشماندا لە وەکو یەکەم ڕۆژ کە خۆمان ئیعلان کرد لە بەردەمی مزگەوتی نازیەخان 26 فانۆسمان داگیرسان لەلایەن 26 نەوەی دوای راپەڕین
که البته ام 26 نوایه همویان تمنیان لخوار 26 ساله و بود اتا کسی که من لناو دار نبود و خوش موکه 27 سال به تمنی 26 فانوس من دارشتن به پی پتی و بدزلی رش بوکسکان و بدزلی که تایبتی سپی بوکرکان به پی پتی لبه و 26 فانوس من دارشتن برو اداره راپرین و لبردم اداره راپرین 26 هنگاو توی نپیشوا وقت دلالت ل 26 همین سالیادی راپرین دواتر فانوسکان من کجان دوا اینجا 26 هنگاو گراینو دواوا او لرانیو لدروازی راپرینو دست من پی کرد و دواتریش سردانی برای سروکی پرلمانی کردستان من کرد زور باشه کانسا کرزن چین سرکارو چلاک کندن جناب وکلای لمیجوی دامزراندن تانو بسید لوا کرد که با هم 26 اندامن سیانزه کرو سیانزه کج با چی با اونه اما با دیاری کرایی هر با شیو بیام وکلای اندام دامزران رکندن هر خویان لو 26 کسه دبینی او. بله، ام 26 کس او کو دلالت ل 26 همین سالیات راپری. اما ام بله، بله ام با چی سیانزه کچو سیانزه کرد. اما با اوی که حاسنگی به پاریزین. یک سانی یک دروس کنیم. حاسنگی به پاریزین. چون که براسی اوی که لولات ایم هستی پیدا کرد زورینه کمینه یک توسیه نتوا و زورینش ل دنگدری افراد ل رگزی برانبر پیگده اما ویستو منه حاسنگی به پاریزین و رگز یک ظالمی بسر اویترده و سالی ده هاتوش که 27 همی سالیادی راپرینه اندام یکتر زیاد دکین یعنی همون ساله به پی زیاد بونی بله. سالیادی راپرین اندام یکتن با زیاد بله. دبه ام سیزده کرو سیزده کتا با اوی که هاوسنگی پاریزین بله. رگزی او بسر اوی تر دازال نبه و بتوانین به بیت زیادی خدمت بچین توی جکانی کمال گفتن خوشتن لبیست و حوت همین سالیادی بون راپرینه خوشتن تمن تن بیت بیست و حوت سال بله یعنی هل لگا فی پربونی هر سالک همو او گنزو لاوانه به پیر راپرین تمنکت آن هلا تمنکت دیگه وره و منیش که خوام دوای پینز مانگ لیل راپرین لدائیگ بوام دبم به 27 سال زود باشه و اتاکه کس ایگ بیه که تمنی اماجد باوا کر که لسالیادی دامزراندن یعنی لروجی راگانی گروپکتان دا 26 وانوستان حال کردوا لوگو کشتن وینی افرتی که وانوست یا چلا یکی با دست دوا پیم خوش بحث ایگ لوگو کتن بکین وبزنین گزارش لچیه که ام وانوست و افرتا که افرته که راش پاشه گزارش لچیه که اگر سنسنده بی و اگر برایان ام لوگویا سنس بدن افرته که راش پاشه و فانوسی که بدست وایا ام فانوسا لنو شوشکه فانوسی که داگیشتا و بله و حتی هر سنده ایم راش پاش بین بلام دوازار امید ایک من هیه با سرسر و لم روانگه و لم فانوسه و لم سرایه ام روناکی پخش دکین با تواوی کردستان لپینا و بدیهنانی آمازکان و هر چند در رجبینیش بین بلام دوازار همو تاریخی دنیا نتوانی نکولی لشو قروناکی ام چرا ام فانوسه بکد بله یعنی تحل کردنی او فانوسه و او لوگوی گزارش لوا که بله که او اگر چی خودتان و کل جیانتان لیا تحل کرده توان رگا با خلکی تر روشن کنو بدلنیا یو اگر ایما رجبینیش بین با وضعی که هیا امید من هیا بو اوی که وضعکه بله. بو آقاره در بلا لو کارو چالاکی که یکم روژی دروز بونی گروپکه تانو دبین ره جناب داماشت باو کرد که لبردم قایم قامیتی او شوینه یا لبردم اداره راپرین 26 هنگاو دستن پیشو دواتر وانوسکانی دستان دو جنه و دواتر 26 هنگاو دین و دواو بله. ام ریزبندیه یا ام هلبندیه گزارش لچیه که ام 26 هنگاوی که دستین پیشو به فانوس زدیش ساوی سرطای راپرین یکی هرمی کردستان هاولاتیان ایتر به امیدی چارەسەر هنگاون ایانا برو دامزراندنی مؤسسات پرلمانی کردستان حکومت ایتر خلق برو هیوا و امید هنگاوینا بلام دوازار شرعی نخواز راوی ناخو و هر وها دور پریزی و لیک زیایی امان روی دا و دواتریش لناسونی رنی به از همو اوانا دوای پروسه از عراق هوا امیدی خلق برز بو بلام لگل 26 همی سالیادی راپرین خیلی که 26 هنگاو دگرین او دوا و بفانوز داگشتاوی او امیدی که ایم وکو نوی دوای راپرین حال من تنی بو او چرایی لناخ من دا جیسا خیلی که دا کجه تو و که او گردلولی که ام چرایی دستی او اکجانی تو ام رشبایی که و کل چایی با چرایی او حال ناید
ئەوێ بیوژێن تۆ تەمان ئێوە لە گوژاندنەوەی ئەم ڤانۆسانە گزارشتان کردووە یان داتان ناوەکە هۆکار و سەرچاوی ئەم ڕەشە باوگەردەلولەی کە ئەم چرای دەستی ئەوێ گوژاندۆتەوە مەبەستان لە چییە؟ یعنی کێ هۆکاری ئەوەیە کە چرای دەستان بگوژێتەوە هەوڵ بدا خەڵێک هەم لە تاریکە شەوا بژی؟ بە دنیاییەوە هەمیشە ڕژێمەکان دەسەڵاتداران حەزیان بە بێدەنگکردنی هاوڵاتیان هەبووە و ئەو خەڵکانی کە ڕەزامەندیان ئەو خەڵکانی ڕەخنەگر بوون و داوای چاکسازیان کردووە و داوای باشکردنی ژیانی هاوڵاتیانیان کردووە، هەمیشە هەوڵی سەرکوتکردنیان داوا و بەشێک لەم خەڵکانە چوونەتە دەرەوەی وڵات. ئەمە لەلایەن دەسەڵاتدارانی هەرێمەوە بە ڕێژەی جیاواز کە هەر لە دروستکردنی یەکەم کابینی حکومەتەوە تا ئێستاش هەموو ئەو حیزبانێک بۆ بەتابەتی ئەو دو حیزبەکە ڕۆڵی سەرەشیان هەبووە لەو بارودۆخی کە هەیە. ئێمە تەمە نامان دەکرد کە کابینە یەک لە دوای یەکەکان باشتر کردنی ژیانی خەڵکی لێ بێتەدەی، بەڵام بەداخەوە ئێستا حیزبەکان خەریکە لە ناوخۆی خۆیاندا ڕێک ناکەون و پێنج حیزبەکە بەیەکەوە دانانیشن. هەموو ئەو ناکۆچی ململانی کە هەبوو لە سەدەی میرنشینەکان میرنشینێک دەبوو بەدادەستی دەوڵەتێکی تر وەکو سەفەوی و میرنشینێکی تریشی دەوڵەتێکی تر عوسمانی، ئەمە ڕنگ دادەزاتەوە لە تەواوی جونگەکان و تەواوی حیزبەکان بەو ئاراسێدا بوون لە زیاد باشترکردنی ژیانی هاوڵاتیان بوون بە داردەستی یەکێک لە وڵاتانی ئیقلیمی و نێودەوڵەتی و لەگەڵ دوژمنی کورد ڕێک دەکەون کە ڕۆژێک لۆژان ئێمیان بێدەنگ کردووە، بەڵام لە ناوخۆی خۆیاندا کوردێک لەگەڵ کوردێک ڕێک ناکەی، بەڵام لەگەڵ ئەزنێب یەکدادەنیشێ و حاڵەتێکی ئاساییشە بلایەنەوە. بەڵێ، هەر لە ڕۆژی وەکۆڵێ ناساندن و دامەزانی گرروپەکەتاندا جەنابت ئاماژت بۆ کرد کە 26 هەنگاو لە بەردەم ئیدای ڕاپەڕینە بە چرای کوژاوی دەستانەوە گەڕاونەتەوە. مەبەستانە بڵێن کەوا کورد وەکوۆڵێ لەوەتەی ئەم خوریەی ڕێساوە هەمووی کردوتەوە بە خوری ڕێسەکەی دەستی کە گەڕاونەتەوە دواوە. یعنی ئێوە مەبەستانە بڵێن کە ئێستا ژەر وەکو یەکەم ڕۆژی ڕاپەڕینە هیچ شتێک نەکراوە بۆ گەنج و بۆ کورد. ئێمە بە ئینسافەوە قسە بکەین شت کراوە، بەڵام لە ئاس ئەو پێویستێدا بۆچی لە کاتێکای ئەوە 26 هەنگاو دەنێن، بەڵام 26 هەنگاویش دەگەڕێنەوە دواوە. بەڵێ، ئەمە ئێمە سەرەتاکەیوە خۆزگەمان هەبووە، بەڵام ئەگە بەراوردێکی بچوو بکەین لە نێوان مالیزیە و لە نێوان هەرێمی کوردستان کە مالیزیە لە ساڵ 1980 کە تاکو 2003 لە ڕووی وڵاتێکەوە لە وڵاتێکی کشتوکاڵی دواکەوتووە دەبێتە وڵاتێکی پیشەسازی پێشکەوتوو کە پێشتر داهاتی تاک سەدا سێ بوو، بەڵام دواتر داهاتی ساڵانەی بەرز دەبێتەوە بۆ 8863 دۆلار لە ساڵێکدا و ڕێژەی هەژاری کە سەدا 53 دادەبەرزێ بۆ ڕێژەی لە سەدا سێ. ئەگەر سەنز دەین ئەم بەراوردە لە نێوان هەرێمی کوردستان لە ڕووی بەدامەزراوەیکردنی دامەزراوەکان، دامەزراوەکان بە دامەزراوی نەکراون. ئێمە سبەی دەچینە بەردەم ئینتخابات، گومان دەکرێ ئایا هەڵبژاردن دەکرێیان نا، واتە بە دامەزراوی نەکراوە کە چوار ساڵجارێک لەم ڕۆژەدا هەڵبژاردن دەکرێ. یاسا بە سەروەری نەکراوە، بەڵکو سەروەری بە یاسا کراوە. مؤسسە نەبووە بە ئینتیمال لای هاوڵاتیان، بەڵکو خودی تاک لە ناو دامەزراوەکەدا زاڵ بووە، واتە وەکو لە گەشتێدانی سیاسی زانای بەناوبانگ ئایزنستان باز لەوە دەکات لە وڵاتانی دواکەوتوو وەلای هاوڵاتی بۆ تاکە، نەک بۆ خودی دامەزراوە. بۆ نمونە ئەمریکا تا ئێستا کە 45 سەرۆکی گۆڕیوە، سەرۆکەکانی تر ماوەی حکومڕایەتی خۆیان 4 ساڵ یان تەواو کردووە، ئەوەی تر کە هەڵبژاردرا بێتەوە بۆ ساڵی خولێکی تر کە 8 ساڵە، هیچیان تەزاوزیان نەکردووە بۆ ئەمی تر، بە دامەزراوەی کراوە، ڕێزیان لە ئیرادی هەڵبژاردن گرتووە، ڕێزیان لە ئیرادی هاوڵاتی گرتووە. ئێستا گەڕانەوەی ئێوە بەڵێ گەڕانەوەی بۆ ئەو 26 هەنگاو ئینجا لە ڕووی کۆمەڵایەتیەوە، ئەو لێکترێزانە کۆمەڵایەتی کە لە هەرێمی کوردستاندا هەستی پێدەکرێ و خودی دەسەڵاتی دادوەری کە جێگەی پرسیارە دیوەخانەکان جمەیان دێ دادگاکان چۆڵ بوون، واتە وەلای ئیتاک بۆ دامەزراوە کۆمەڵایەتیەکانە وەک لە دامەزگرا و دادگاکان. ئەمەش بۆ دەگرێتەوە بۆ ئەوەی کە دادگا لە خوار قاچی بەرپرسانەوەیە. مامەسا کاکارزان، لە ئێستا لە هەرێمی کوردستان سەدان ڕێکخرا و گرروپمانەیە، هەر یەکیان بۆ بواری خۆی، بەتابەت لە بواری بە جینۆساید ناساندنی کێشە و مەینەتەکانی کورد و ناساندنی ئازارەکانی میلەتی کورد زیاد لە دەیان ڕێکخراومانەیە. ئەوەی کە ئێوە ئەتانەوێت بیکەن و تا ئێستا نەکرابێت چییە؟ ینی ئەتانەوێت چ شتێک بکەن کە تازە بێ و تا ئێستا پەنجەی بۆ نەبرابێ؟
بله اما له هول هنگا و کان من گژبینانه دروانین وکسون خوای گوره بو پیکرینی گولگ اسمان دهینه تگریان بهما شی ور اما هیوا و امید من بو آینده و دهاتی خومن هيا و گژبینین دمانه یود افراقی که هبو یکم زر لسنور اداره راپرین و دواتری ل پارسکانی تر ل پارزگاکان پریب کینوا و تلاشی من ل دهاتو دا بردوام ده بلم پیناو ده دمانویت خدمت بچین و تیرکانی کومالگاب کین و وک اوی که وکو تلاشی که ایما روژی هینی را بردو سردانی خلوتگی پیری من کردو وکو 26 نوی دوی را پرین که حضب کین ایمش روژگ لروژان پیر دبین اگر تمن باقی به با اویل ایستا و پیربونی خومن لبرتاو بی وکو نوی دوی را پرین وکو گنزگ که ام آفرتان ام پیاوان روشک روشان نانی پیش مرگیان داوه خباتیان کردوا بشداریان کردوا آزار و ازیتی اوان من لبرتاو بی نگ اوی که ایما لسروی خوما نوا نروانین و کسی تر نبینین و ایما لمیانی او سالاچیان من دا سردانی برای سروشی پرلمانی کردستان من کردوا و داوه کاری من پیشکش کردوا و لبیستی سه به هماشی و ایما لپرلمانی کردستان همو حزب و لین سیاسکان من که کردنوا لبه لپایتختی آزادی راپرینه و پیامی آشتی و خوشویستی و آزادی من حل گرد با هولیر و با پرلمان که حزب کن با دانانیشن هیزی پیش مرگا لو سر محور و با امسری محور یک گرتو و یک دنگا هموی پیامی که پیا که برگری کنن لخاک و خلقی کردستان بلان با ایوا دانانیشن ناسازین و بگر او آزادی و سربسی که ایمه لیرکانا قصه لیدکین لپاش خواب با آزایتی آزاینی برای پیش مرگا کن مانا البته ایمه پیام من نر بو همو حزب سیاسی کن با فراکسیون کن با امیدی اوی که بهار و نوروز و سالی نوی کردی ایمه زیاواستر بی لبهار و نوروز و سالی که تری که تیجه پرین که دبینه که سالیات 27 سالاتی را پرین بله که کزن بسید لوکر که جناب تن سردانی سراکی پرلمان و خلوتگی پیلی تن کردوا ام دو سنگره یا ام دو جیاوازی سردانه که تن حکارکی چیه با اون خلوتگی پیری کامل خلکی به تمنی به سالا چوی بهیز لروی او که لروی جستی و بهیز بون لگل سراکی پرلمان که که کل سراکی دامز راو کانی امولاته که لیستاش پک راو بله امانشتان چی بول لم دو سردانه امانز من وکو باسم کرد خدمت کرنه به تاوی چیم چرکانی کاملگا ایمه لخلوتگی پیری پیامی خوشویسی من نر با امان دست من ماز کردن و سوز خوشویسی من بایان در بری که ایمه ایوه لبیر نکین ایوه سالان یک بو سردمان یک بو خزمتان کرد به ایمه و به نوی دوی راپرین و به هر باری که کمالایتی که اوان چون با خلوتگی پیری وگ اوی که ایوه بی سرپرج نینا و ایمه که سکاری ایوه اینا پیام یکی گشتگیر و پیام یکی مدنیانه و پیام یکی خوشویستی من با اوان پی بو و حسیم با آسوده روح و درون کرد که ایمه هم بینی وکو نوی دوی راپرین که لرانی دروازی راپرین و هاتوین بدم یانه و پیشکش کردنی شیرینی و با لاوان نویان و قصه خوشمان لگل کردن با اوی که اوان هز با غریبی و غربت نکن سردانی کردنی سروکی پرلمانی دمیانی او چالا چیانه من دابو که برای سروکی پرلمان با سپاس و وکو گنزیگ لگل من دانیش با ماوی نزیک کجمیرک دا و کاریکانی خو من وکو نوی دوی راپرین پی گیند و هر چند امیش که لروی بردوخی سیاسی و که ام بردوخی که دروز با ویس من پیامی نارضایتی و مدلیانی خو من بگینی ببرای سروکی پرلمان وگه وی که سروکی یکی گلا سیده سلات که هرمی کردستان و لوی اماجه من پی کرد وگه وی که هرمی کردستان لسردمان یک اگر دیوارکانی لشوشه بوبن استا خریک خودی شوشکان ببن به دیوار بله استاد لسرتا و جناب د اماشد به وکړه ک نوې دوای راپرین لروی معنوی او روخاوه لروی معنوی او آزار ادره ایو د تانوی به چرګی لانی معنوی چوسا وکانی دوای راپرین برز بکنو لکاته گابونه لانی معنوی مروف زورتری وکوله به بهاتره وکوله لانی جستی تو توانی لروی جسته و خدمتی مروف بکی و چاره سری بکی ایو چون توان لانی معنوی چوسا وکانی دوای راپرینی هریمی کردستان چاره سر کنو برزیب کنو بله اما اگر جیرفانش من خالی به اواد دل من پره لخوشویستی دمانه لوری مدنیانه و که لدهاتوش ده لطن هفته یک دهاتو کارو سالاکی تری مدنیانی عشقی خوازانه من ده به لپیناو سازانی نیشتی منی لیان سیاسی کن لپیناو کودنگی و یکدنگی و گیرانوی
متمانی سیاسی بو هاولاکیانی هرمی کردستان که متمانی سیاسی لای تاگ نما و ولا بو خاک و خلق و نشتیمان نما و ولا بو دامزراوکان نما و آخری که وشی دولتی کردی ببه به نکته ببه به شتی که لای خلق به اهمیت کرا و ایم دمانوید پیامیک بگینین که ببه پرسان به دا صلات داران لهر شوی اکن که ایسا جویان لی ایمه و دواتر که دما بینن پیامیک بگینین که نوی دوای راپرنی هرسن در راجبینیش به اوا دتوانه هنگاو بنه و پیامی خوی بگینه ایم لغی میکانیزم کانی تری زیاوازه و پیامی خو من دگینین اگر با پاکر نوی شقام کان بی اگر با سردانی کردنی نخوش کان بی لنخوش خانه هی و اگر با سردانی کردنی خانوادی سربری سر شهیدان بی که وکوتم اگر جیفانش ما خالی بی او دل ما پر لخوش شویستی بو خاک و خلق و نشتیمان و دا صلاح داران برپرسان همو اوانی که خوینی خوین رشتوا لپیناو آزادی امولاتا وکوترا و که داری آزادی بخوین آو دادره ایما حزب آزار و ازیتی اوانیش دکین بلام دمانوی لم رگه و دوباره او خباتی که باو با پیران ما بویان کرد دوباره وکو و آگاهات نوی پیج راپرین تی بگین که نوکانی دوی راپرین لئو نگرانن و پیویسی به اجونوی کی سیاسی هيا هرمی کلوسان لرو الکترازانی کومالایتی و الکترازانی کومالایتی روی داوا و سیدی دادگا کام کن که چون شیرازی کومالایتی خلق تیک توا او بارو دوخ معنوی خرابی که روی لخلچی هرمی کلوسان کردوا برواده که که گنزه که زنکوی تواو کردوا که جیانی حاصرگیری پیک هنه و پاره کی وای دیجیفان دانیه که دستی منالکی بگری و بیبه با دکان اکشتی کی با بکره ایتر دبه ام اولا اتون با گنز بگری نریتا و پیشتر اگر لسردم اگر لسردم اکان سیستمی پاشکوتین موسا نبو و سلفی زواس هبو سلفی عقار هبو قرضی بسوک هبو توانسازی هبو هشتاش خلق داوای زیادری هبو امید زیادری هبو بلان ایسا سهی دکه هم مشتیک بو بباز لا کرینی معاملی خانو برا لزوی لنوی کرنوی مولاتی شوفیری و لا خوانداریتی گواسنوی خوانداریتی اوتومبیل و تنانت خیلی که وای لیدید که خولی بردرگا کشید بازی لیور بگرین همو اوانا تنانت هاولاتیان قطابیانی زنکو که امرو خوب پیشندانی کردوه لکویا بجداری تحقیق نوکانی کتای سال نپی نکرده بدن بر اوی که ست هزار میاده بی بدن یعنی پیشتر بس من لجماری اندامانی بس من لجماری اندامانی گروپه که تان کرد که زناب داماشت باو کرد که 26 اندام تانه اما وکو دامزرینری گروپه که آیا اندامی تر ورگرن یا هر او اندامی که سالانه لگل حلکشانی سالیادی راپرین اندامی زیاده کن و مرجی ورگرتنی اندامیشتان چیه آیا هر بیا بونه کسی که به 28 سال به یا به پی سالی ادی راپرین یا مر دانش توی شونه که به مرجع کدن چیه؟ لکفری بیل حبنی بیل سلیمانی بیل هولیر بیل حلبز بیل سوران بیل رانی بیل هر شونه شی هریمی کردوسان بیت اما هر کسی که وارد گرین و کوه او کار و دست برگر بلامو کو اندامی سر کیو فرمی او کس دبی که اصلا 26 سالی ادا تمنی 26 سال به با سال دیگه تو 28 سال به و مردیش لو کسا اوه که خوی به تفصیل بزنه نوکو کرای که برپرز بیو ایتر اکار و امانز و میکانیزمکانی ایم بلای که تر دابروا و بما که به پشکوی سیاسی هزی سیاسی هر بیستو شاژن دامکتن لیستا دا خلکی چم نوچه یکن؟ خلکی دوری راپرین بگشتی زور باشه میکانیزم و شوازی کار کردن تن چیه و چون چونیه؟ میکانیزمی کار کردن من ایما رگت زیوازکان من گرتو تبر و لیکم هنگاویش من دا که ایما با فانوس تعبیر من کردوه لعزار و ازیتی ام نوی دوی راپرنو و تواوی حولاتیانی هرمی کردستان و تواوی چینی چوجکان ما مستاکره کار فرمان بر جنی مالاوا و تواوی او کسانی که خویان به توساوا دزانن و خویان به مافی شرکرا دزانن و تناند اوانی که روزی که روزان خباتیان کردو استا خاننشین بون اگر سی نوی پیج راپرینیش بن اما تعبیر لازار و ازیتی همویان دکین پیامکانیان دگینین و وکوتم که اما میکانیزمی زیادی من گرتو تا بر سردانی هولیر من کردو سردانی سلیمانی من کردو لگل نسینگی سروکی پرلمان و خلوتگی پیری به همه شیوش اما میکانیزمکان من لسوارسیوی ریکار یاسایی مدنیانکان داده بی که لغی او
پروتۆکۆل و ئەو دامەزراوانی کە ڕێگە پێدراون کار بکەین لە سواتیەوەی یاسا لە سواتی و ڕێنماییەکانی وەزارەتی ناخۆ بتوانین هەماهەنگی دروستکەین بۆ ئاشبوونەوەی سیاسی لایەنەکان و ئاشکردنەوەی نەوەی پێش ڕاپەڕین و نەوەی دوای ڕاپەڕین وەکو ئەگەر ئاماژەی پێبدەین ئێمە لە هەوڵداینا کە هیوادارین لایەنەکان بەدەممانەوە بێن کە دیداری دەروازی ڕاپەڕین لەلایەن گروپی سەوساوەکانی سەرزەوی ڕاپەڕینەوە ساز بکەین بۆ نوێنەرەی پێنج حیزبەکە لە هەرێمی کوردستان بۆ ئەوەی کە دەروازی ڕاپەڕین وەک چۆن بوو بە ئومێد و هیوا و پەخشی ڕاپەڕین لە ڕانیەی دەروازی ڕاپەڕینەوە دەستی پێکرد بۆ سلێمانی و هەولێر و بۆ کەرکووک و تەواوی ناوچە و ناحیە و قەزاکانی تر بە هەمان شێوەش لێرەوە پەیامێکی خۆشەویستی و ئاشتی و یەکڕیزی و هاوسەنگی وەگێڕانەوەی متمانەی سیاسی بۆ ئەوەی چیتر دامەزراوە سیاسەکان دامەزراوە حکومیەکان نەبنە جێی گومانی خراپی هەرێمی زۆر باشە ماسا کارزان تەمەنی گروپەکەتان زیکەی سێ هەفتەیە لە ماوەی ئەم سێ هەفتەیەدا وەکو کار و چالاکی و پرۆژە چیتان کردووە بەنیازن لە داهاتوودا چی بکەن بەڵێ ئێمە ئەو کارانەی هەندێک لەوەی کە پێشتر ئاماژەمان پێکرد لە یەکەم ڕۆژی دامەزراندنمانەوە لە یەکەم چرکە ساتەوە 26 فانۆسمان داگیرسان و ئەم فانۆسان لەگەڵ ئێمەوە بەردەوام دەبن و هیوا و ئومێدی ئێمە دەبن و ئەم فانۆسانە تاکو لە ژیاندا دەیان دەگیرسێنین و هیچ کاتێک نایەڵین بکوژێنەوە ئەگەر سی تاریکی هەموو دنیا نەفرەت لە کوژانەوەی فانۆس و سرای ناخما بکەن ئەوە مستەحیلە مەحاڵە کە بتوان ئاگری ناخ و خەباتی مەدەنیانەی ناخمان بکوژێنەوە ئێمە چالاکیەکانمان لە بواری پەروەردەی و لە بواری خزمەتگوزاری و لە بواری ژینگە لە بواری تەندروستی لە بوارەکان قەتیز نەماوین بەڵکو دەمانەوێت لە هەر شوێک کە کەسێک پێویستی بە ئێمەیە هاوکار و دەستبارگری بین پەیامێکی مەدەنیانەی ئاشتی خوازانەمان پێیە کە دوورین لە هەر هێزێکی سیاسی لە پاشگوێتی سیاسی و دەمانەوێت خۆماڵیانە کار بکەین جیهانیانە بیر بکەینەوە کوردستانیانە هەنگاو بنین و لە هەر شوێک کە هەر کەسێک پێویستی بە ئێمە بێ دڵی خۆشکەین ئەگەر چی دەسەڵاتداران دڵی نەوەی دوای ڕاپەڕینیان تۆران بێت ئێمە دەمانەوێت لە ڕێگەی هەوڵەکانمان چالاکیەکانمان بتوانین هیوا و ئومێد بگێڕێنینەوە و هیوادارشم ئەو دیداری کە سازی دەکەین دیداری دەروازی ڕاپەڕین لایەنە سیاسەکان بەدەمانەوە بین لە ئێستاوە کە هەنگاومان بووینا بە و لە بەرنامەماندا هەیە و دەمانەوێت هەموو کوردستان لە هەر شوێک کە کوردێک ئێمە دەبینێ هەر کوردستانێکی ئێمە دەبینێ هەڵەتا کە ئێمە لە بینوس ئاماژە بووە بکەم لە هەولێر تەواوی فراکسیۆنە جیاوازەکانمان بە کورد و بە تورکمان و کلدان و ئاشور و بە مەنسیحی و بە ئێزیدی هەموویانمان کۆ کردەوە کوردستان کەسی لێ زیاد نییە و هیچ هێزێکیش زیاد نییە هەمومان پێویستمان بە یەکترە پێویستمان بۆ ئەوەیە وەک چۆن ئاوێنەیەکی شکاو کە هەر کەسێک پارسەیەکی هەڵدەگرێتەوە خۆی تێدا دەبینێتەوە بەشێک لە ڕاستیەکان لای هەر کەسێکە و دەتوانین ئاوێنە جوانەکە دروست بکەینەوە سەر لە نوێ هەموو وێنەکانی تێدا ببینینەوە ئازاری نەوەی دوای ڕاپەڕین لە ڕانیە بێ لە شنگال بێ لە هەر شوێنێک بێ بتوانین تەعبیر لێ بکەین کە ئەوەش یەکێکە لە بەرنامەکانمان سەردانیکردنی شنگال و سەردانیکردنی برا پێشمەرگەکانمان و سەردانیکردنی نەخۆشەکان لە نەخۆشخانە و بنەماڵی سەربەرزی گروپ و ڕێخرا و حیزب و لایەنە سیاسیەکان هەتا لایەنە حکومیەکان تا چەند هەماهەنگ و هاوکاری ئێوە لە کارەکاندادا تا چەند هاوکاری لە نێوانتانە هەیە و وەکۆڵێ بەدەمەوە هاتن لە نێوانتانە هەیە و ئەوان بەدەم ئێوە دێن بۆ کار و چالاکیەکانتان بڵێ ئێمە بە سوپاسەوە سەردەمی هێز و حیزب و لایەنە سیاسیەکان بەدەممانەوە دێن بەڵام لە هەندێک حاڵەت و لە هەندێک چالاکیدا بەداخەوە هەندێک لایەن بە مامەڵی سیاسی ڕەفتاری لەگەڵ ئێمە کرد و وەک ئەوەی کارەکانی ئێمە بزنە قاڵبی موزاملەی سیاسی لایەنێک دژی لایەنێک نەخێ بە پێچەوانەوە ئێمە داوای هاوکاری و هەماهەنگی لە هەموو لایەنێک دەکەین و بە سوپاسەوە بەڕێز ئیداری ڕاپەڕین قایمقامی ڕانیا و تەواوی ئامادەییەکانی سوارقورنا هەماهەنگ و هاوکارمان بوون و تەواوی کەسوکاری ئەندامانی گرووکە من لێرەوە زۆر سوپاسیان دەکەم کە توانیویانە متمانە بە ئێمە بەخشن بتوانین وەکوونەوەی دوای ڕاپەڕین بچین بۆ سلێمانی بچین بۆ هەولێر و شتێکی ترمان لە بیست و لەیەکی لە کار و چالاکیەکانمان هاوکاریکردنی
گروپی زمانی سیوکان بو کە لە هەڵەبجەی سەربەزی شەهیدەوە هاتن بۆ دەروازەی ڕاپەڕین و کە بە دروستکردنی کەمپینێک بۆ هاوکاریکردنی بەرکەوتوانی چەکی کیمیایی هەڵەبجە ئێمە هاوکاریان بن وەکو گروپی سەوساوەکانی سەرزەوی ڕاپەڕین کە ئەمان بە بەخشینی سێوێک لە بەرامبەر بڕێک پارەیەک توانیە کۆمەکێکی باش کۆبکەنەوە لە ڕۆژی شەشی سێ کە تەواوی ناوزەکانی تری کوردستانیان کردبوو بۆ ئەوەی کە ئەم سەد بەرکەوتوی چەک کیمیایی لە هەڵەبجا بتوانن چارەسەری وەگرن لە دەرەوەی وڵات. ئێمە هەماهەنگی و بەدەمەوە هاتن و کاری هاوکاری لەگەڵ هەر گروپ و دەستە و لایەنێک دەکەین بەبێ خوێندنەوەی ئایدۆلۆژیای سیاسی و بیرکردنەوەی ئایدۆلۆژی کە ئێمە ئەم گروپە هەڵگری هیچ ئایدۆلۆژیایەکی دیاریکراو نییە، بەڵکو مرۆڤ بوون پەیوەندی هەموو شتێکمانە لە پێناو مرۆڤدا لەسەری هەموو شتێکەوەیە بەبێ خوێندنەوەی ڕەگازی نەتەوەیی ئاینی جیاوازی مەزهەب و جیاوازی ڕەگەز. زۆر باشە. ماوەسە کارزان، من کاتی بەرنامەکەم تەواو بووە کۆتا و تەو پەیامی جەنابتان شتێک من نەمپرسی بێ لە باری کار و چالاکی و میکانیزم و شێوازی کارکردنی گروپەکەتان جەنابت ئاماژەیەکی پێ بکەی بە کورتە. زۆر سوپاس دەکەم. من سوپاس و ڕێزم هەیە بۆ کەناڵی ئاسمانی پێیام و تەواوی دەستگەکانی ڕاگەیاندن کە بەخەممانەوە بوونەوە بە تایبەتی کەناڵی پێیام. ئومێد دەکەین بۆ داهاتوش هاوکار و دەستباگرمان بوون وەک چۆن هاوکار و دەستباگرمانن. من لێرەوە سەری ڕێز و نەوازش بۆ تەواوی شەهیدانی سەربەرزی کورد و کوردستان دادەنەوێنم. سڵاو لە ماڵی شەهید، سڵاو لە دایکی شەهید، سڵاو لە چەوساوەکانی سەرزەوی، سڵاو لە ئەو چەوساوانی کە هەست بە ئازاری مەعنەوی، هەست بە ئازار و ئەزیەتی خۆیان دەکەن. سڵاو و ڕێز و خۆشەویستم هەیە بۆ تەواوی ئەندامانی گرۆب و بۆ هەر کەسێک کە ئێمە بینی. ئومێدوارین کە بتوانین لە ئایندەدا هەنگاوی زیاتر بنین لە پێناو بەرقرارکردنی ئاشتی و سەقامگیری کۆمەڵایەتی و سیاسی و تەواوی ئەو هەوڵ هەنگاوانی کە ئێمە لە پێناویدا دامەزراوین. زۆر سوپاس بۆ بەڕێزت. هیوای سەرکەوتنیش بۆ خۆت و گروپەکەشتانە خوازن. بینەرانی بەڕێز، لێرەشدا هاتینە کۆتا یەڵقی ئەمڕۆمان تا بە یەگەیشتنەوەیەکی تر. بەخوای گەورە مێرەبانتان ئەسپێرەم. خواتان لەگەڵ.